پەیامی هاوسەرۆکانی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە ساڵیادی دامەزراندنی یەکێتیدا بڵاویان کردەوە، بووە جێگای بایەخی بەشێکی زۆر لە ڕۆشنبیران و چاودێرانی سیاسی. بەو پێیەی پەیامەکەی هاوسەرۆکان تیشک دەخاتە سەر زۆربەی بوارەکانی ناوخۆی حزب و پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان و عێراق. لەو بەیاننامەدا کە بەیاننامەکی گشتگیرە بەڕاستی لە هەموو سکتەرەکانی خۆی گرتووەتەوە لە هەموو بوارەکاندا لە هەموو چین و توێژەکان باسی ئەکا بە ئیهتیمام پێدان زیاتر پەیوەندیەکانی نێوان کۆمەڵایەتیەکان و هەموو چین و توێژان بە تایبەتی ئەو کەسانی کە ئەکادیمین ئەو کەسانی خەڵکی مناسبن بۆ شوێنی مناسب دابنرین. پەیامێکی زۆر گرنگ و ڕوون بوو بۆ ناوخۆی هەرێمی کوردستان بۆ ئەکتیڤکردنی پەڕلەمان و بە نیشتیمانکردنی هێزی پێشمەرگەی کوردستان و و هەروەها بۆ حزبە سیاسیەکانیش یانی یەکێتی نیشتمانی کوردستان هەم لە پەیامەکە هەم لە خودی خۆشیدا دەرگای واڵا بووە بۆ هەموو حزبەکان کە ئەوانەی بەرژەوەندی نیشتیمانی و نەتەوەیان لە سەرووی بەرژەوەندی تەسکی حزبایەتیە. لە بەشێکی دیکەی پەیامەکەی هاوسەرۆکانی یەکێتی دا هات پەیڕەوکردنی سیستەمی لامەرکەزی دەبێتە هۆی زیادبوونی کارایی حکومەت و بەهێزبوونی هەرێمی کوردستان. بۆیە لامەرکەزیەتیی خۆبەڕێوەبردن بکرێت، ئەمە شۆڕکردنەوەی دەسەڵاتە بۆ ئیدارەکانی خوارەوە، ناکرێ ئێمە سەیر کەی کە بینی بڕیارێکی زۆر ئاسان و بچووکەوە کە لە پارێزگایەکی و پارێزگای دهۆک یا پارێزگە سلێمانی ئەدرێ بگەڕێتەوە بۆ مەرکەز ئایا موافقەشی لەسەر بکرێ ئەگەر بێت ئەو دەستەڵاتە ئەو توانێ بە پارێزگاکان بدرێ یاخو بە قەزا و ناحیەکان بدرێ کار ئاسانی باشتر ئەکرێ ئیشەکان زیاتر جێبەجێ ئەکرێن بەرەو پێشچوون زیاتر ئەبێ. بێ گومان کە ئاماژەشیان پێ کردبوو چارەسەری ئەم شوێنانە تەنها بە دەستوری عێڕاقی ئەکرێتن ئەو دەستورێک کە هەموومان دەنگمان بۆ داوە بە هەڕەشە و بە ئیعلام و بە بڵێن هەڵکشان و ئەمانە چارەسەر ناکرێتن. هاوسەرۆکان لە بەشێکی دیکەی پەیامەکەیاندا ئاماژە بەوە دەکەن ئەوان لە سەرۆکایەتیدا دەیانەوێ بە سوودوەرگرتنی تەواو لە بنەما فکری دامەزراوەکانی سۆسیال دیموکرات و پیادەکردنی کۆی گشتی سیستەمی حوکمڕانیدا کێشە بنچینەییەکانی ئێستای هەرێمی کوردستان چارەسەر بکەن، هاوکات دەیانەوێت لە ناوخۆی هەرێمی کوردستاندا لەگەڵ هەموواندا کۆدەنگ بن، هەر هێزێکی سیاسی بۆ بنیادنانەوەی کوردستان لەگەڵیدا بێت، یەکێتی دەستی هاوکاری دەخاتە ناودەستی. تەها عەبدوڵا گەلی کوردستان، هەولێر.